وتم ئەرێ کیبر چییە؟ وتی ئەوەی خەڵک بە چاوێکی سوکۆ تەماشاکەی، وابزانی تۆ لە خەڵک عالمتری، تۆ لە خەڵک چاکتری، هەر کاتێ ئەوەت لا بوو کیبرت هەیە. وسألته عن العجب فقال أن ترى أن عندك شيئا ليس عند غيرك. ها ئەمە علمی چییە؟ قودەمایە، دوو سێ کەلیمە دەداتێ ئیتر تەواو. وتیان ئەی عجب چییە؟ فەرمووی عجب ئەوەیە کە وابزانی شتێک لای تۆ هەیە لای خەڵکی تر نییە. هەر کەسێ ئەوەی هەبێ ئەو عجبی هەیە. ئەها من علمێکم پێ خەڵک نایزانێ. تۆ معجبی بە نەفسی خۆت، ئەوە زۆر خەتەرە. قال ابن عبد البر من أفضل آداب العالم تواضعه وترك الإعجاب بعلمه وبعد حب الرئاسة عنه. دەڵێ لە جوانترین ئادابەکانی زانە کە قوتابی زانستی شەرعی ئەو هەنگاوانە ئەو ڕێگەی گرتووە هەنگاو بە هەنگاو بەرزە بێتەوە ئینشاءاللە. دەڵێ جوانترین ئادابەکانی تەواضع و خاکێتیەتی، خۆ بەکەمزانی و دوورکەوێتەوە لە خۆ عجایە بوون بەخۆ و بەخۆ سەرسام بوون. باشە و دوورکەوێتەوە لەو شوێنانەی کەوا ریاست و دەسەڵات و مەسئولیەتی تایە. تێگەی هیوایە حەزی بەوەیە دایمە هەر لە ناو خەڵکا دیار بێ، ئیتر ئەم مەسئول بێ، ئەو ئەم جێی پرسیاری خەڵک بێ، خەڵک هەر دەست بۆ ئەم نیشانکە، ئەم هەر سینگە باتە پێشەوە، ئەو خەتەرە. ئەوە یەکێکە لە علاماتەکانی عجب.